هەوڵە دیبلۆماتییەکانی هەرێم بۆ بردنەپێشەوەی پرسی کورد لە جیهاندا تا ئێستا شکستیان هێناوە. کاردانەوە جیهانییەکان لە بەرامبەر ڕیفراندۆمی هەرێمی کوردستان بە تەواوی پشتڕاستی ئەوەیان کردەوە کە نوێنەرانی کورد لە وڵاتانی دەرەوە و بەرپرسانی پەیوەندییەکانی دەرەوەی هەرێم نەیانتوانیوە پرسی کورد لەسەر ئاستی جیهان ببەنە پێشەوە. حکومەتی هەرێم کە نوێنەرایەتی لە زۆربەی وڵاتانی زلهێزی دونیا هەیە، تا ئێستا نەیتوانیوە پرسی کورد لە نمونەی کەیسەکانی ئەنفال و کیمیاییباران و مافی دیاریکردنی چارەنووس بە گوێرەی پێویست پێش بخات، ئەمەش بۆ شکستی ئەو نوێنەرانە دەگەڕێتەوە کە هەرێم لە دەرەوە دایناون. لە یەکێتی ئەوروپا و وڵاتانی زلهێزی وەکو ئەمریکا و ئەڵمانیا، نوێنەرانی کورد ڕۆڵێکی زۆر لاوازیان لە کەیسی کورد و بەدەستهێنانی مافە ڕەواکانیدا هەبووە. چاودێرێکی سیاسی سەبارەت بە هۆکاری شکستی هەوڵەکانی کورد لە دەرەوە دەڵێت، زۆربەی نوێنەرانی کورد لە وڵاتان سەر بە حزبێکی دیاریکراون و لەسەر بنەمای حزبی و بنەماڵەیی ئەو پۆستانەیان وەرگرتووە. ئەو چاودێرە ئاماژەی بەوەشکرد، لەگەڵ ئەوەی لە زۆربەی نوێنەرانی کورد لە دەرەوە لە ئاستی ئەو پۆستانەدا نین، لە هەمانکاتدا پۆستەکانیان بۆ بردنە پێشەوەی پەیوەندی حزبەکانیان بەکارهێناوە نەک پەیوەندییەکانی هەرێم و کەیسی کورد، هەروەها نوێنەرایەتی کوردیان لە دەرەوە بۆ پەرەپێدانی بازرگانی و دەستکەوتە کەسی و حیزبەکانیان بەکارهێناوە، کۆنترۆڵکردنی پەیوەندییەکانی دەرەوەی هەرێمیش لەلایەن تاکە حزبێکەوە بووەتە خاڵێکی لاواز و شکستی گەلی کورد لە گەیشتن بە مافەکانی. شکستی هەرێم لە پەیوەندییەکانی دەرەوە و هەوڵە دیبلۆماتییەکانی گەیشتووەتە ئاستێک نە پشتگیری نێودەوڵەتی بۆ ریفراندۆم نییە کە مافێکی ڕەوای میللەتی کوردە، بەڵکو نەتوانراوە تەنانەت بێلایەنبوونی دەوڵەتان لەو پرسەدا بەدەست بهێنرێ. هەندێک لە نوێنەرەکانی کورد لە دەرەوە بێئاگان لە بارودۆخی سیاسی و ئابووری هەرێم، بە شێوەیەک نوێنەری کورد لە زلهێزترین وڵاتی جیهان ئاگاداری ئەوە نییە کە هاوڵاتیانی هەرێم لە بێ کارەباییدا دەژین و باس لە هەناردەکردنی کارەبا بۆ دەرەوەی وڵات دەکات. ئەمە لە کاتێکدایە کە بەپێی زانیارییەکانی پەیام، نوێنەرایەتییەکانی کورد لە دەرەوە پارەی خەیاڵیان بۆ خەرج دەکرێ، لە هەندێک وڵات کەسانی بیانی لە نوێنەراتییەکانی کورددا بە مووچەی مانگانەی 10,000 دۆلار دانراون و لە بەرامبەردا هیچ کارێکیان نەکردووە. هەڵوێستی وڵاتانی جیهان و ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی بۆ ڕەتکردنەوەی ڕیفراندۆمی باشووری کوردستان بە کۆی دەنگ ئەوەی سەلماند کە کورد لە ساڵانی ڕابردوودا لە بەدەستهێنانی پشتگیری دەرەوە شکستی هێناوە و نوێنەرەکانیشی کاریان بۆ بردنە پێشەوەی پرسی کورد نەکردووە. کۆی هەر پانزە ئەندامەکەی ئەنجومەنی ئاسایش ڕیفراندۆمیان ڕەتکردەوە کە ئەمەش مایەی نیگەرانییە، چونکە لە زۆر کێشەی گەورەتردا ئەو کۆدەنگییە نەبووە، ئەمەش ئەوە دەگەیەنێت دیبلۆماسیەتی کورد لە جیهانی دەرەوە لەسەر لۆبی نەتەوەیی و کورد هیچ شتێکیان نەکردووە. ئێستا کە جیهان دژی ڕیفراندۆم وەستاوەتەوە و کورد لە ناوخۆدا لە دۆخێکی خراپی سیاسی و ئابووریدایە و ئەگەری لەدەستدانی زۆربەی ناوچە دابڕێنراوەکان ئەگەرێکی بەهێزە، پەسەندکردنی بەدیلی کۆمەڵگەی نێودوڵەتی و دواخستنی ڕیفراندۆم بۆ کاتێکی گونجاوتر باشترین بژاردەیە بۆ گەلی کورد، لە ئەگەری ئەنجامدانیشدا بەرپرسیارێتی هەر ڕووداوێکی نەخوازراو دەکەوێتە سەر ئەو لایەنانەی کە شکستیان هێناوە لە ئیدارەدانی هەرێم و ئامادەکاری پێشوەختە بۆ سەربەخۆیی.